Action. سڵاوتان لێبێت خوێنکارانی ئازیز، دووبارە هاتینەوە خزمەتان. خوێنکارە خۆشەویستەکان، تاوکاری بێسنوورمان خوێند، ئێساش تاوکاری سنوور دارە خوێنین. تاوکاری سنووردار ناوی خۆی بەخۆیەتی کە ئەڵەی تاوکاری سنووردار، جیاوازیەکەی لەگەڵ ئەوەی ترا ئەوەیە سنووری هەیە. سنوورەکەی لێرە بۆ ئێمە ئەڵێن سنووری عێراق و ئێران، تەواو بۆ نییە شتەکان جیاکرێتەوە. لێرە سنوورەکە دیاریکراوە لە ماوەیەکە دوو ماوەکە بریتە لە A و B. ئەو A و B با خوێنکار تێبگە ژمارەن، A یەکە ژمارە بچکۆلەکەیە و B یەکە ژمارە چییە؟ گەورەکەیە. زۆر جار یەکسانە بن بە یەکتر هەم، بەڵام بە شێوەیەکی گشتی ئەو B یە گەورەتر و یەکسانە لە A، یان یەکسانن بە یەکتر، یان هەموو کاتێک B یەکە چییە؟ گەورەترە لە A یەکە. باشە دڵی من، سەیرکە وتومە چی، ئەم تێبینیە زۆر مهمە بۆ جەنابت، یەکسەر لە پرسیارەکە ئەگەیت، هیلاکت ناکات شێوەی حلکردن و یەک کەلیمەی بۆ زیاد دەبێت. لێرە بۆ شیکارکردنی سنووردار هەمان ڕێساکانی بێسنوور بەکاردێت، واتە هەر ئەو چوار ڕێسا بەکاردێت، بەڵام لە سنوورداردا ئەها لێرە قسەکە بەس ئەوە ئەیگۆڕێ، بەڵام لە سنوورداردا ژمارەکان لە شوێنی چیدا ئەندرێن؟ X دا ئەندرێن. ئەو دوو ژمارەی کە ئەداتێ لێرە، کاتێک بۆ نمونە پرسیارێکت نییە ژمارە نییە، چیت خستۆتە پاڵ ژمارەکە؟ X. ئینجا کانە لێرە لە جی نانوسی زائیدەن C لە سنوورداردا، لە جیاتی ئەو C یە ژمارەکان لە شوێنی چیدا ئەنێیتەوە؟ X ەکەدا ئەنێیتەوە. با پێناسەکەیشتان پێ بڵێم. پێناسەی تەواوکاری سنووردار چییە؟ تەواوکاری سنووردار ژمارەیەکە بریتییە لە ژمارەیەک ڕووبەری چەماوەی FX و بریتییە لە ژمارەیەک ڕووبەری چەماوەی FX و تەوەرەی X پێک دێت. باشە، بریتییە لە ژمارەیەک ڕووبەری نەخشەی FX و ئەوەش بوو بەهرە ڕووبەری FX و تەوەرەی X پێک دێت لە ماوەیەکی دیاریکراودا، ماوەکە بریتییە لە A و B. کەواتە بریتییە لە ژمارەیەک ڕووبەری چەماوەی FX و تەوەرەی X پێک دێت لە ماوەیەکی دیاریکراودا، ماوەکە بریتییە لە A و B. کەواتە لێرە ئێمە بێ شتێکمان بۆ دەرکەوێت، تەواوکاری سنووردار بۆ دۆزینەوەی ڕووبەر بەکاردێت، بە شێوەیەکی گشتی بۆ دۆزینەوەی ڕووبەر و قەبارەی تەنە ناڕێک و ڕێکان بەکاردێت. ئەها ڕووبەر، کەواتە لە ئیمتحانی وزاریە لە بکە بە هەڵبژاردن بۆت هاتەوە کام لەمانەی خوارەوە ڕاستە بۆ دۆزینەوەی تەواوکاری سنووردار؟ بۆ دۆزینەوەی یەکێک لەمانە بەکاردێت. بۆ دۆزینەوەی نەخشەی بنەڕەت، نە، نەخشەی بنەڕەت تەواوکاری بێسنوور بوو ئەگەر بیرتان بێت. نەخشەی بنەڕەت تاوکاری چی بوو؟ بێسنوور. بەڵام یەکێک لەمانە بۆ دۆزینەوەی ڕووبەر بەکاردێت. تاوکاری چی هەڵەبژێری؟ سنووردار. تاوکاری چی هەڵەبژێری؟ سنووردار. باشە، با بێینە سەر پرسیارێکی بەسیتان بۆ حلکەم. لە یەکەوە بۆ دوو، ئەها کەواتە یان ئەم دوانە هەمیشە یەکسانن، یان ئەمە گەورەیە و ئەمەیان بچووکە. ئەوە B یەکەیە، ئەوەش A یەکەیە. پرسیارێکت بێت، پرسیارەکە بڵێ دوو dx. سەیرێکی من کە، جارێ تۆ سەیری پرسیارەکە ناکەی، سەیری ماوەکە ناکەی، بابە جیاوازیان نییە بەخوا، هیچ جیاوازیەکیان نییە، جیاوازەکە بەر لە دانانەوەکەیە. یەکەم جار سەیری پرسیارەکە کە من چیم بە جەنابت وە وتومە بۆ شیکارکردنی سنووردار هەمان ڕێساکانی بێسنوور بەکاردێت، واتە بۆ شیکارکردنەکەی هێبارجان هەر تاوکاری سنووردار بێسنوور بەکاردێنیتەوە. یەکەم جار ماوەکە سەیری ماوەکە ناکەیت. باشە، ئەوە کام لە ڕێساکانە؟ چی لەبەردەمە؟ ئەوە بەس چییە؟ کوێ ڕا لەبیرتان چۆ خۆ دەدەقە نێ بەس ژمارەیە. باسە بەشکە ژمارە بوو چی بخەمە پاڵ X ێکی؟ C لێرە نانووسرێت، لە تاوکاری سنووردارە C نانووسرێت، ئەکاتە دوو X. باشە، کە نەتنووسی ئەکاتە دوو X. اینجا ماوەکە بێنە لای ڕاستی، یەک و دوو نەشی هێنی کێشەنی، ئێستا فێرت دەکەم. لێرە من لێرە حەز دەکەم خوێنکارەکەی من بەس لەوە تێبگات تاوکاری سنوور و بێسنوور هیچ جیاوازیەکیان نییە، شێوەی حلکردنەکانیان هەر ئەو چەند ڕێسایە، هەر ئەو چوار ڕێسایە، بەڵام لێرە جیاوازیەکە ئەوەیە لە سنووردار لە بێسنوور زایدەن چی داندرا، بەڵام لێرە C داناندرێ. ئەها، بەڵام لە سنوورداردا ژمارەکان لە شوێنی چی دابنێ؟ X دابنێ. سەیریکە لە مەرزەمەکەیان چی وتووە، لە مەرزەمەکەیان چی وتووە. دوو کەوانم بۆ ئەکەیتەوە. باشە، ئەمە دوای حلکردنەکە هێ بەسێ لێرەکە نێوان دوای حلکردنەکە چەند کەوانەکەیتەوە؟ دوو کەوانەکەیتەوە. بینی دوو کەوانەکان چی دانێ؟ کەم دانێ. ئینجا کانە سەیرێکی من کە جارێک لە شوێنی ئەو یەکسەر ژمارە گەورەکە دابنێ لە کەوانە یەکەم و لە کەوانەی دووەمیش هەمیشە ژمارە بچووکەکە دابنێ. با بە خێرایی بزانین بوو بەچی. لە شوێنی ئەو یەکسەر چەند دابنێم؟ دوو. دوو کەڕەتی دوو یەکسەر ئەتوانم بڵێم دوو کەڕەتی دوو و دوو کەڕەتی یەک. زۆر زۆر بەسیتە، هیچ نییە بەخوا، هەر هیچ نییە. لە شوێنی یەکسەر چەندم دانا؟ جارێک دووم دانا و جارێکی لە شوێنی یەکسەر چەندم دانا؟ یەکم دانا. دوو کەڕەتی دوو چەند دەکات؟ چوار. دوو کەڕە یەک چەند دەکات؟ دوو. چوار دووی لێ بڕوا ئەکاتە چەند؟ کەواتە ئەها بەوە بۆ دەرکەوێ لە پێناسەکەیەوە ئەڵێ چی؟ ئەڵێ ژمارەیەکە. ڕووبەری چەماوەی f x و تەوەرەی x پێک دێت لە ماوەیەکی دیاریکراودا ماوەکە بریتیە لە a و b. کەواتە چی دەرچوو لێرە؟ ژمارەیەکە. ژمارە دەرچوو وایە؟ پێناسەکەی ئەڵێ ژمارەیەکە. باشە ئەو پرسیارەکە پرسیارێکی تریشمان با لێ هەبێت ئەم جارە لە سفرەوە بۆ سەد بێت. مەترسە کاکە مەترسە خۆ فێرەبی بەخوا کەس ناتخوا ئەو پرسیارانەت بۆ دێتەوە لە ئیمتحانا. بەڵام تۆ جیاوازیەکەی ئەوەی ئەم تاوکاریە سنووردارە یان بێسنوورە؟ پێم بڵێن سنووردارە یان بێسنوورە؟ سنووردارە. بۆچی بە هێواشی ئەڵێ ئەوەنەی سفر بۆ سەد سنووری هەیە؟ حەزەکەی جارێ با سنوورەکە لابەین چی چۆن ئەوە حلکەم؟ ژمارەکە لە بەردەمیا ئەنووسمەوە x ئەمە x ێکە و چی لەسەرە؟ ڕێزای کەن چەنەمیانە؟ دووەمیانە. چی بۆ زیاد بکەم؟ یەکسەر ئەبێ بە یەک و یەک چەند ئەکات؟ لە خوارەوە شەر چەند؟ ئەو دووە ئەو دووە چی لێ دێت؟ کەواتە مایەوە چەند؟ جاران ئەمگوت زائیدەن سی. ئەمە کە تەواوکاریەکە چی بوویایە؟ بێ سنوور بوویایە. بەڵام ئێمە تەواوکاریەکە ئەکەین بە سنووردار لە سفرەوە بۆ چەند؟ بە هەردووکیان حەزەکە یەکسان بێت لە سەتەوە بۆ سەد. با لە سەتەوە بۆ سەد. باشە ئینجا چی بکەم؟ کە حلت کرد کچە جوانەکانی من، خوشکە جوانەکانی من، کوڕە جوانەکانی من، کاتێک کە پرسیارەکەت حل کرد زائید سی نانووسی، ئەچی ئەو دوو ژمارە یەنیتە لای ڕاست، نەشی هێنی دوتم کێشە نییە. چەند کەوانە بکەمەوە؟ هاوکاریم کە ئێستا پێم وتی. چەند کەوانە ئەکەمەوە؟ دوو کەوانە ئەکەمەوە. لە شوێنی ئەو یەکسەر جارێ چەند دانەم؟ ئەی جارێک تریش هەر چەند دانەم؟ ئەڵێم سەد بە توانی دوو لەولاش هەر چی؟ سەد بە توانی دوو. چونکە x ەکە چی لەسەرە؟ توانی لەسەرە. کاکە گیان لە خۆتانی تێک مەیەن، ئەوە x ەکەی لە شوێنی x ە جارێک سەد جارێکیش سەد. سەد کەڕەتی سەد ئەکاتە 10,000. ناقسی سەد کەڕەتی سەتیش ئەوێش ئەکاتە چەند؟ هەر ئەکاتە 10,000. 10,000 ناقس 10,000 چەند ئەکات؟ سفر ئەکات. کاتی خۆی کە من مەرحەلە چوار بووم، مشریفەکان پرسیارێکیان لێ کردم، وتیان مامۆستا سامان، وتم گیان، وتیان بێزەحمەت تەواوکاری لە a ەوە بۆ a f ی x d x یەکسانە بە چی؟ یەکسەر من وتم ئەکاتە سفر. هەر کاتێک دوو ماوە یەکسان بوون لە سەتا سەد وەڵامەکە سفر ئەکات. هەر یەکسەر دوو بۆ دوو وەڵامەکە سفر، سفر بۆ سفر سفر، چوار بۆ چوار سفر، لە یەک بچن ڕاستەوخۆ سفر ئەکات. ئەگەر هەردووکیان هەمان ژمارە بن a بۆ a بێت. باشە جانی من لە چ کاتێک ئەها لێرە وتومە؟ وتومە هەموو جارێ ئەو b ە گەورەترە لە a، بەڵام حاڵەتیش هەیە کە چیا تێیدا یەکسانە. ئەوە هەموو تەواوکاری سنووردار و بێسنوور بەخوا کچەکان کوڕەکان ئەوەیە، هیچ قورسێکی تری تیا نییە. دەوەرە ئەو هەموو مەرزەمەیەم بەرێ بزانم ئەم هەموو پرسیارەی تیایە، بزانم چ پرسیارێک قورسە. لێرە بەس ماوە دائەندرێتەوە. با پرسیارێکی تریش حلکەین. دوو لە دوو x بەتوانی پێنج x بەتوانی یەڵا با پێنج بێت d x. تاوکارێک بۆ ئەمە وەرگین، ئەمە لە سفرەوە بۆ چوار بێت. دەی هەناسەی مامۆستا سامان، دەی گیانی من، دەی دڵ و ڕوح و هەناسەی من. سەیرێکی من کە ئەوە x ێکە و چی لەسەرە؟ توانی لەسەرە. دووەکەوە خۆی ئەبێ بە چەند؟ x توانی چەند؟ شەش لەسەر چەند؟ کەواتە ئەو ژمارەیە لە هەرچێک بێت هیچ کێشەت نەبێت. باشە دوو، بەڵام لێرە هەڵەیەک لە خوێنکارەکە ئەیکا زۆر گوناح ئەبێت. تو ئەو خوا تۆ دوو دینارت پێ بیدەی بە شەش کەس یەکی سیان بەرەکەوێت. دوو magic م پێیە، ئەوە دوو magic بیەم بە شەش کەستان یەکی دووتان بەر سێتان بەرەکەوێ، ئەڵێ ئەکاتە سێ لە ئیمتحانە. ئەوەنە گوناحە، ئەڵێ ئەکاتە سێ. ئەگەر ژمارە شەشەکە لەسەرەوە بێ دابەشی دووکەی ئینجا یەکی سێیان بەرەکەوێ وایە. ئەوان کورتکردنەوە ئەکرێ هەر کاتێک ژێرە گەورەتر بوو لەسەرە کورتکردنەوە کە ئەگەر کرا بەسەر دوودا چەند ئەکات؟ ئەوە چەند ئەکات؟ سێ. کەواتە بوو بە یەک لەسەر سێ. x بەتوانی چەند؟ شەش. تەواو قسەکە لەگەڵ من بیڵێمەوە بۆت. نەڵێی دوو دابەشی شەش ئەکاتە سێ، وەرە تۆ دا دوو دابەشی شەشی کە وەڵا سێ ناکات، ئەکاتە o point سێ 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 ئاوا ئەکات. کەواتە کورتی بکەرەوە بەسەر دوودا یەک بەسەر شەشیدا سێ ئەکات یەک لەسەر. ئینجا کاک محەممەد پرسیارێکی لێکردم دوایی، فەرقی ئەو دوانە نییە، فەرقی ئەمە و ئەمە نییە لە ئیمتحانەکە هاتەوە بە هەڵبژاردن، فەرقی ئەمە و ئەمە نییە. ئەزانن بۆ ئەمە چەندە بەردەمەکەی؟ یەک لەسەر سێ x توانی شەش، هیچ جیاوازیەکیان نییە. ئینجا کوڕی مامۆستا سامان دڵی من جاران ئەگەر ئەوە سنوور نەبوویایە بێ سنوور بوویایە ئەمەت لابردایە ئەم سفر بۆ چوارە ئەتگوت زائیدەن چی؟ بەڵام لێرە نابێ بڵێ زائیدەن چی، وایە لە سفرەوە گریمان ئەم کاتێکەینەوە بە یەک. یەک ئاسانترە بۆ خۆمان ئاسانترە. یەک لەسەر سێکە وەک خۆی نووسینەوە چەند کەوانە بکەمەوە؟ هاوکاریم بکە بەس دەبێ ئاوا بکەین وریابە بینی دوو کەوانەکە چی بێت؟ ئێ ڕێساکەی وا ئەڵێت ڕێساکەی وا ئەڵێت میوانەکە لابە ژمارەکە لابە. ئێ باش لە شوێنی ئەو یەکسە جارێک چەند دابنێم؟ جارێکی چی دابنێ؟ هەموو جارێ لە کەوانەی یەکەم سەرەوە دائەنێیت و لە کەوانەی دووەم خوارەوە دائەنێیت. قورسی هیچ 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 نەوەرە جیاوازیەکەیم لەگەڵ ئەوەی دوایی پێ بڵێ. ئەوەی دوایی زائید سی دەنووسی لێرە ژمارەکانی بۆ دائەنێمەوە. هیچی تیا نییە. باشە با بێم لە شوێنی ئەو یەکسە جارێ چەند دائەنێم؟ باشە یەک بە توانی شەش لێرەش سفر بە توانی شەش. ئێ باشە یەک لەسەر سێکە وەکو خۆی یەک بە توانی شەش هەر چەند ئەکات؟ یەک. ئێوە چەند ئەکات؟ سفر. یەک سفری لێ بڕە هەر ئەکاتە یەک. یەک لەسەر سێ کەڕەت یەک هەر ئەکاتەوە چەند؟ یەک لەسەر سێ. تەواوە؟ کەواتە پێناسەی تەواوکاری سنووردار چییە؟ ژمارەیەکە. ئەها ڕووبەری چەماوەی f x و تەوەرەی x دەنوێنێت لە ماوەیەکی دیاریکراو ماوەکە بریتییە لە a و b. ئە. ئینشەڵا سەهلتریش ئەبێ پشت بەخوا. مەڵێن مامۆستا سامان تۆ پرسیارەکانی کتێبیش هەروا ئاسانە وەڵا هەر ئاواهیە بەخوا یعنی هیچ قورسێکی تیا نییە. پرسیارێکی قورسان بۆ حەلکەم با پرسیارێکی قورسان بۆ حەلکەم نووساوە لە سفرەوە بۆ سێ x توانی دوو ناقسی سێ x زائیدی چوار d x. دەی دڵی مامۆستا سامان تۆ یەکەم جار پێم وتی بۆی سەرت لێ تێک نەچێ واز لە سنوورەکە بێنە. فەرموو ئەم دوانە هەردووکیان یەک ڕێسان کامتان پێم بڵێم چ ڕێسایەکن؟ هەردووکیان x ەکە چیان لەسرە؟ توانیان لەسرە. چیان بۆ زیاد کەم؟ ئەلەم گیان چیان بۆ زیاد کەم؟ تاقەت مەمن بێ تاقەت مەمن. ئەکاتە چی؟ یەکسەر بە خێرایی ئەیکەم باشە؟ ئێوە ئەڵێن مامۆستا زائیدێکی بکە دوو زائید یەک چەند ئەکات؟ ئەی لە خوارەوە دوو زائید یەک چەند ئەکات؟ سێ. بەڵام بەردەمەکەی چەنە؟ یەکە. ئاگادار بە ناقسەن سێکەوە خۆی ئەمە بۆ خۆی یەکە ئەبێ بە چەند؟ دوو لەسەر چەند؟ دوو. x توانی دوو لەسەر وتم چیت بۆ سەرەوە کرد خوارەوەشەن ئەوەیە. باشە ئەوە چییە؟ بزانە ها من بزانە لەو ڕێسانە دەرچووم لەو کاتەوە دەرناچم بۆیە من خەبەرێکم پێیان وتم تەواوکاری ئاسانە تۆزێ لە زانستیان ناڕەحەتە لە زانستیان ناتوانین ئێمە وەکو ئەمە بکەین وریابن ئێمە ما شتێکی هەڕەمەکێ لێرە ناتوانین بەڵام لەوێ ئەوە بەو شێوەیە بکەین ئەکاتە چوار x. باشە باشە ئەمە ئێسا حالیەن کە ئاوا لەبەر چاوتە سنووردار یان بێ سنوورە ئاوا بێ سنوورە ئەڵێم ئەم گوت چی زائیدەن چی بەڵام ئێمە سنوورمان هەیە لە سفرەوە بۆ چەندە سێیە جار یەکەم جار سێرەکەم بزانم کە کورکردنەوە ئەکرێت کورکردنەوە لە بینی سێ و دووەکەیان ناکرێت لەگەڵ من لەگەڵ من بەس ئەتوانم بۆ ئاسانکاری خۆم بڵێم چی بڵێم x توانی سێ لەسەر سێ ناقسەن سێ دابەشی دووی کە ئەکاتە یەک point پێنج x دووجا زائیدەن چوار x. ئەمە بۆ ئاسانکاری خۆم وام کرد. زانیتان چیم کرد؟ چیم کرد؟ بۆ ئاسانکاری خۆم سێم دابەشی چی کرد؟ دوو کرد بۆی بۆ ئاسا بۆ حاسیبەکە ئاسان بێت. ئەزانی بۆ نەمتوانی یەک دابەشی سێ بکەم چونکم ئەکاتە o point سێ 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 ئەڕوات یعنی ناکۆتایە. ئینجا گوێ لە مامۆستای خۆت بگرە وتم کە حەلت کرد کە چیت کرد؟ کە حەلت کرد ئەو دوو ژمارەیە بێنە بۆ ئێرە نەشی بووینی بۆ ئێرە هیچ کێشەیەکی تیا نییە. چەند کەوانە بکەمەوە؟ بۆ قسە ناکەن؟ دوو کەوانە ئەکەمەوە. باشە ئەوە دوو کەوانەکەمان کردەوە بینی کەوانەکان چاندە؟ باشە لە شوێنی یەکەم جار یەکەم جار لە شوێنی ئەو x ە و ئەو x ە و ئەو x ە ژمارە چەند دابنێن؟ لە کەوانەی یەکەم ژمارە گەورەکە لە شوێنی x ەکان دائەنێم ئەوەنی کاکە گیان پێم وتون ڕوح و گیانی من خۆشەویستان وتومە بەڵام لە سنوورداردا ژمارەکان لە شوێنی x دابنێ. کاک محەممەد گیان سەرێکی من کە لە شوێنی ئەم x ە و ئەم x ە و ئەم x ە لە کەوانەی یەکەم سێ دابنێ ئەکاتە چی؟ بە خێرای بیکەمیان باش باشە ئەڵێم سێ بەڵام بۆ خۆی چی لەسەرە؟ بە توانی سێ لەسەر چەند؟ سێ. ئەو لە شوێنی x ەکە بەس سێم داناوە ئی خۆیەتی ئەویش خۆیەتی ناقسەن یەک point پێنج کەوانە لە شوێنی ئەو x ە چی دابنێم؟ سێ بەڵام توانەکەی چەندە؟ دووە زائیدەن چوار کەوانە لە شوێنی ئەو x ە چەند دابنێم؟ ئەوە لە کەوانەی یەکەم سێم دانا باشە ئەی لە کەوانەی دووەم چی دابنێم؟ سفر دابنێم. سفر بە دابەشی سێی کە هەر سفرەکاتەوە ناقسەن یەک و نیو کەڕەتی سفر هەر سفرەکاتەوە. زائیدەن چوار کەڕەتی سفر هەر سفر ئەکات. ئینجا کانە وابزانم ئەمەش بە حاسیبە ئەگەڵێن بۆتان ئەکەم بۆش 23 توانی سێ بە حاسیبەت پێیە حاسیبەیەکت پێیە سێ توانی سێ بکە دابەشی سێ کە چەند ئەکات نۆ ناقسی سێ بە توانی دوو نۆ ئەکات نۆ کەڕەتی چەندی کە لەبەرەوەی بەردەوام ئەکاتە دوانزە و چەند دوانزە و نیو زائیدەن چوار کەڕە سێ چەند ئەکات دوانزە ئەو لاوە سفری کرد نایکەیت تۆ حاسیبەیەکت پێیە ئەڵێی نۆ ناقسی 12.5 زائیدەن 12 یەکسەر حاسیبەکە نووسێت چی؟ 7.5 یان لە بەکەلۆریا چی لێ چی تایە؟ 15 لەسەر چەندی تایە؟ دوو چوگم 15 دابەشی دووش هەر چەند ئەکاتەوە؟ هەر 7.5 ئەکاتەوە. وابزانم زۆر ئاسانە بڕوا بکەن یعنی هەموو شتەکان لایکە لایک یعنی هیچ قورسێکی تیا نییە. بەڵام خۆشەویستان لێرە یەک شتێکی تریش بزانن ئەلەمە لە برای خۆتانەوە وەربگرن ئاگاداری ئەوە بن ln ی یەک کاتێ بە حاسیبە لێی ئەدەی وەڵامەکە سفر ئەکات ln ی چی؟ ln ی یەک حاسیبە سفر ئەکات و هەر شتێکیش بە توانی سفر بێت جگە لە سفر بە توانی سفر و مالانیها بە توانی سفر و ژمارە بە توانی سفر بێت ئەکاتە چەند؟ ئەکە چوگم ئی دوو point حەوتە بێجگە لە سفر بە توانی سفر ئی وایە هەندێک لە مامۆساکان ئەڵێن کاکە گیان هەر شتێک توانەکەی سفر بێ ئەکاتەوە یەک نەخێر شتی وا نییە زۆر شتمان هەیە توانەکەی سفر بێت ناکاتەوە سفر یەک باشە بەڵام ژمارە بە توانی سفر ئەکاتە یەک بێجگە لە سفر بە توانی سفر کۆمەڵێکی تریش مالانیها بە توانی سفر و ئەوە دوو point حەوتە دوو point حەوت بە توانی سفر وەڵامەکە چەند ئەکات ئەو دوانەت ئاگا لێ بێ لە کاتی حلکردنا ئاگات لەمانە بێت. باشە با پرسیارێکت بۆ بێنمەوە لە یەکەوە بۆ سێ ln ی ln نا ببورن پێنج لەسەر x d x ئەبێ ئەو خوێنکارە زۆر ئاقڵ بێت سێری کە یەکێک لە هەڵەکانی خوێنکار با من پێتان بڵێم چییە ئەم تەلەبەیە زۆر سەیرە یانی مێشکی هیچ شتێ وەرناگرێ یەکسەر ئاوا ئەکات ئەڵێ مامۆستا سامان وتیەتی دوو کەوانە بکەرەوە جوان جوان گوێ بگرن ئەڵێ پێ کەرتەکان ئەکاتەوە پێنجەکەوە خۆی نووسێتەوە پێنجەکەوە خۆی نووسێت لە شوێنی ئەو x ە جارێک چەند دانێ سێ جارێکیش چەند دانێ ئێ بە قوربان نابێت تۆ بچی حلیکەی ئینجا وا بکەیت وایە وانە ئەچێ یەکسەر بەس ئەو قسەی لە من وەرگرتووە ئەیکا بە دوو کەوانە و بەینەکەی ناقس نا هەناسەکەم سەیری کە من کەوتومە چی بۆ شیکارکردنی سنووردار هەمان ڕێساکانی بێ سنوور بەکاردێت یەکەم جار ئەبێ شیکاری کەی ئینجا لە شوێنی x ەکان ژمارەکە دابنێی دەی فەرموو یاسای چەنەمە ئەمە ژمارە لەسەر x ە والله وازحە بەخوا زۆر زۆر ئاسانە ئەمە ژمارە لەسەر x ە یاسای سێیەمە چەندەکە یاسای سێیەم؟ یەکسانە ژمارەکە ln ی یەک ژمارەکە بۆ خۆی چەندە؟ پێنجە ln ی x وازحە وابزانم شتەکان لەبەر چاوتان ڕوون بێت باشە سنووردارە یان بێ سنوورە؟ ئەبێ بنووسم زائیدەن سی؟ نەخێر ئەو دوو ژمارەی کە ئەو دوو ژمارانە دێنمە لای ڕاست نەشی یەنیە لای ڕاست وتم هەر ڕاستە کێشەی نییە چەند کەوانە بکەمەوە دوو کەوانە بکەمەوە حەزەکەی جارێ واز لە واز لە ژمارەکە بێنە ژمارەکە واز لێ بێنە ئینجا لێرە تخوا با تۆزێ ئاقڵ بین سەیریکە ئەمە نووسراوە ln لە شوێنی ئەم x ە ln ەکە لە هەردووکیانە ئەنووسیتەوە تۆ جوان جوان تەرکیز لەگەڵ من بکە ln ەکەت نووسیەوە لە شوێنی ئەم x ە لە کەوانە یەکەم چەند دابنێم ئەوە لە کەوانە یەکەم سێم دانا غەڵەت مەکەن کاکە فرسەتێکە لەبەر دەستانایە وە لە کەوانەی دووەما لە شوێنی x ەکە چەند دابنێم یەک بەڵام ئاگادار بین ناقسەکەمان بیر نەچێت دوو کەوانە ئەکەینەوە بینەکان چییە سالبە لە شوێنی ئەم x ە جارێک چی دابنێم سێ جارێکیش یەک هەمومان ئەزانین هەمومان سەیری کە من کەن با شێوەی بەکەلۆری ئەم پرسیارەتان پێ بڵێم ئەها وتومە بە حاسیبە ln ی یەک چەند ئەکات ئەم ln ی یەکە ئەکاتە سفر ئەم ln ی یەکە ئەکاتە سفر ئەوە ناینووسیتەوە کاتە چی مایەوە پێنج ln ی سێ ئەگەر ئەوەی تیا بوو لە هەڵبژاردنەکانە هەڵی بژێرە ئەگەر ئەوەی تیا نەبوو جەنابت چی بکە دیارە بە چی دراوە لە کۆتاییە بە ژمارەیەک دراوە بچۆ بە حاسیبە بنووسە پێنج ln ی تیا ln ی تیا ln ی سێ لێ بە یەکسەر ئەو ژمارەیەت بۆ دەرەچێت باشە دڵی من با ئەوە بگۆڕین بە یارمەتیتان چێتان ئەوەم بۆ حلەکات گوێ لە من بگرن ئێوە هەقتان نەبێت باشە ئەوە ڕاستە یەکسەر بچم لە شوێنی ئەو x ە پێ سێ دابنێم و جارێکیش دوو دابنێم نەخێر مامۆستا گیان ڕاست نییە ئەبێ یەکەم جار بەس بە بێسنوور حەلی بکەین فەر با بێسنوور حەلی بکەین هاوکاریم کە ئەوە کە ئەکاتە چی یەکەم؟ ئە باشە. ئەکات با هەموو جارێ ئەوە نەبێت بە حەزەکەی ناقس دوو بێت دەکاتە ناقسەن دوو ln ی x. واقس دووەکە واز لێ دێنم لەگەڵ من ئەوە ناقس دووەکەم واز لێ هێنا. باشە چەند کەوانە بکەمەوە؟ دوو کەوانە بکەمەوە. باشە بەس ئاگاداری ئەو ln ە بن. ئاگاداری ئەو ln ە بن زۆر ئاقڵ بن لێرە ln ەکە لە هەردووکیانا بنووسەرەوە وابزانم زۆر زۆر ڕوونە بەخوا زۆر زۆر ڕوونە لە شوێنی ئەو x ە جارێک چەنە نووسم سێ جارێکیش دوو ئەگەر ئاوا بوو هەڵی بژێرە ئاواش نەبوو دیارە لە ئیمتحانە بە چیە بە حاسیبێ ژمارەیە یەک ژمارە ئەگەر ئاوا هاتەوە هەڵی بژێرە ئەگەر ئاواش نەهاتەوە دیارە ژمارەیەکە لە کوتا بنووسە ln ی سێ ناقسی ln ی دوو ژمارەیەکە داتێ یان ناداتێ دوای کەڕەتی چیکە ئەی نەمگوت کەوانە ئەبێ بە کەڕەت وابوو ln ی سێ ناقسی ln ی دوویەکەی ژمارەیەکە دەداتێ یان ناداتێ دوای کەڕەتی چەندیکە بەڵام تا ئەم دەقەی ln هەڵنەوەشاوە نەمبینیوە ln هەر ئاوا هاتوتەوە. با پرسیارێکشتان لەسەر e بۆ حلکەم یەکەتان بیر بێتەوە ها ئەو قسە جوانە وابزانم تۆزێک لەگەڵ ئیاکی خاک محەممەد لەگەڵ ئیا تۆزێک کێشەتە بوو لەگەڵ ئیا با ئیت بۆ بڵێمەوە با ئیت بۆ بڵێمەوە یەک کەلیمە ئەکەی لەگەڵ e هەر یەک کەلیمەی بەسیت ئەکەی ئەڵێ یەک لەسەر ئەو ژمارەیە یەک لەسەر ئەو ژمارەیە یەکسەر ئەوێ بە وەڵامەکەی باشە با پرسیارێکتان بۆ حلکەم ئەگەر خۆی ژمارەی لەبەردەما بوو خۆی ژمارەی لەبەردەما بوو دەستکاری ناکەم باشە ئەم پرسیارم بۆ حلکەن دوو e بەتوانی دوو x d x با جارێ بێسنوور بێت با جارێ بێسنوور بێت ئەمە چ ڕێسایەکی بۆ بەکاربێنم e بۆ بەکاردێنم وایە ژمارەکەەوە خۆی نووسمەوە پێشم وتن لە زانستەکان ئاوا حل نابێت لە زانستەکان ئەزان یەکسەر ئەڵێ چی یەکسەر ئەڵێ e دوو x چونکم داتاشراوی توانەکە هەیە بەڵام لێرە ئەوە تۆ بۆ تۆ تۆزێ قورسە بڵێم بەخوا داتاشراوی توانێ و توانێ دووەکە دوو خۆی نووسیەوە مامۆستا گیان دەستەکانت خۆش بێ بە منت وت چی بکە مامۆستا یەکە ئەوە هیچ ئەوە e دەستکاری ناکرێ ئەڵێم یەک لەسەر چەند دوو ئەوە ئەوە چی لێ دێت ئەکاتە e بەتوانی دوو x. ئێستا ئەم پرسیارە سنووردارە یان بێ سنوورە؟ چی بۆ زیاد دەکەم ئەڵێم زاید چی؟ ئەوە هەڵەبژێری لە ئیمتحانە هیچی تر بەڵام با بیکەین بە سنووردار لە سفرەوە بۆ دە نەترسن کاکە ئاجان ئێستا کردم بەچی هاوکاریم کەن کردم بەچی کردم بە سنووردار سەری سنووردار چی لێ دەر ئەو دوژمارانە دێنیتە ئێرە ئەڵێ لە سفرەوە بۆ دە چەند کەوانە بکەمەوە دوام بکەمەوە بینیان چی بێت کاکە ئێوە من یەک شتم پێوتم وتڵم لە شوێنی چی دایبنێ دای بە یارمەتی دەر x ەکە ئەڵێ e دوو کەوانە e دوو کەوانە تەواو ئەبێ من یەکە لە هەردوو کەوانەکانە بنووسمەوە لەبەر ئەوە x ەکە لەسەر چییە؟ لەبەرەوە x ەکە لەسەر e ئەبێ من لە هەردووکیانە بینووسمەوە من هەقم نییە. ئێ محەمەد سەیری لێرەکە با تێبگەی چونکە ئەوە تێنەگەی خوا نەخواستە فێر نابی لە من. لە شوێنی ئەو x ە جارێک چەند دابنێم؟ ئەوە جارێک دەم دانا. ئەزان ئەو دووەش چییە؟ ئی خۆیەتی. جارێکیش لە شوێنی x ەکە چەند دابنێم؟ سفر دانێم. ئینجا سەیری وەڵامەکە کە بزانم ئەبێ بە چی. e بە توانی 20 ناقسی یەک. ئێ بۆ نا دوو کەڕە سفر سفر. دوو کەڕە چی سفر هەر سفر ژمارە بەتوانی سفر ئەکاتە یەک ڵایک نمونێکی تر خەمتان نەبێ من وەک خۆم فێرتانەکەم دوای بە خۆشان چاوتان دەرێگەر فێر نەبوون. Example ێکی ترتان با بۆ بەحلکەم e بەتوانی ناقسەن x قەی ناکا با تۆزێ قورس بێت لە ناقس یەکەوە بۆ یەک d x مەحەپەسێ بە دیار پرسیارەکەەوە ڕێسای دووەم ئاخیرە یەک ئی کێ کاکە ئەزانی چی ئەکاتە چی ڕێساکە ئەمە سەد جار ئەم قسەیەم وتەوە ئەڵێم یەک لەسەر ئەخر x ی چی؟ من وتومە کەی کوا باسی x م کردووە؟ کەی؟ کەیەکە بەردەمی چییە؟ بەردەمی x ە. یەک لەسەر سالب یەک کوڕەکان بەخوا دڵسۆزتانم هەر ئەوەنەتان پێ ئەڵێم ئاگادار بن لە شتەکانم نەموتوە x ەکە دێنیتە خوارەوە وتوم ژمارەی بەردەمی x ەکە ئەڵێ یەک لەسەر کەی کە یەکە ژمارەکەی بردن ئەنجاکانە گوێ لە برای خۆ بگرە سالب نانووسرێ یەک دابەشی سالب یەکی کە ئەکاتە سالب یەک بەڵام سالب یەک یەک و سالب یەک نانووسێ لەبەر دەمیا تۆ بیژی نووسی هەر ڕاستە okay یەکەش وەک خۆی بنووسەوە e ناقسەن x ئینجاکانە چەند کەوانە بکەمەوە ئێستا ئەوە کە بێسنوور بیا ئەتگوت زائیدەن سی وا بوو. چەند کەوانە بکەمەوە؟ هاوکاریم کە ئاخر. دوو کەوانە ئەکەمەوە. باشە. ئەوە دوو کەوانەم کردەوە. بەینی دوو کەوانەکە چی؟ بەس لێرە با ئێمە عاقڵ بین. ئەوە چەندە؟ یەکی سالبە. سالب یەکەکە لە دەرەوە دانێ بۆی غەڵەت نەکەی. باشە؟ بۆی غەڵەت. هەموو جارە ژمارەکە لە دەرەوە دانێ. ئەڵێم ئی لە هەردووکیانە ئەنووسمەوە، ئی لە هەردووکیانە ئەنووسمەوە. چونکم ئێکسەکە لەسەر ئیە. ئەلەنجان بێتاقەت مەبە. ئەم ناقسا بین لە بەردەمی ئێکسەکەیە؟ ئەبین یان نایبینن؟ ئەبینن. بچۆ لە بەردەمی هەردووکیان نابینووسەرەوە. من یەک قسەم وتووە، ئەها وتومە چی؟ بەڵام لە سنوورداردا ژمارەکان لە شوێنی ئێکس دابنێ. بەس ئێکسەکە. باشە. ئەمە ئەمە وەڵامەکەیەتی. ئەمە ئێکسەکەیە. جارێک لە شوێنی ئێکسەکە چی دابنێم؟ یەک دابنێم. ئەزانن ئەو ناقسەی چیە؟ ئی خۆیەتی. باشە ئەوە جارێک لە شوێنی ئەو ئێکسە یەکمان دانا و جارێکیش لە شوێنی ئەو ئێکسە چەند دابنێم؟ سالب یەک دائەنێم. لەگەڵ برای خۆتانا بن ڕەحمەتان لێبێ. سالب یەکەکە لە دەرەوە ئی بە توانی سالب یەک لەگەڵ برای خۆتانان ئی بە توانی سالب یەک ناقسن. کێتان پێم ئەڵێن بۆ بوو بە ئی بە توانی یەک؟ سالب کەڕەتی سالب ئەکاتە موجەب. ئەگەر لە ئیمتحانی وزاریە ئەوەی تیا بوو هەڵیبژێرە، ئەگەر ئەوەی تیا نەبوو سەیری چی هەڵبژێرە. وتمانە ئەمە ئەبێ بە یەک لەسەر ئی ناقسەن ئی. ئێستا تەلەبێ ئەڵێ خوایە بۆ ئەمە بە حساب زۆر قورسە، وریا بن ها، چون تیایەتی لەو شێوەیە. مەڵێ قورسە، ئێ بە قوربانە بم ئەوە توان چییە؟ توان ئەی کە چێتە ژێرەوە بێ بە چی؟ موجەب. ئەوەش هەر خۆی موجەبە. نێکیش نانووسێ، ئەوە پێم وتن چەند جار وتم یەک نانووسێ لەسەریان. هێبەت گیان. ئەمە کاملی تاوکاری سنووردار و بێسنوورە. بەس ئێستا با کۆمەڵێک شتی تریشتان پێ بڵێم. شاز بن شاز. ئێستا پرسیارێک ئەبینین لێم نووسیوە، خەمتان نەبێت، لە مەرزەمەکە لێم نووسیوە شاز. کاتێک کە خوێنتانەوە لێم نووسیوە شاز. وەرە با پرسیارێکتان پێ بڵێم. سەیرێکی من کەن دڵی من. مەرزەمە مەکەرەوە، پێویست ناکات. هەر تۆ گوێ لە من بگرە و هەقی شتێکە نەبێ. تۆ ناتەوێ فێرت کەم. باشە ئەگەر پرسیارێکی ئاوا هاتەوە ئەیکەمە پرسیارەوە ئێستا. جوان جوان دیقەت لێرە بگرن. ئەمە لێرە سنوورێکت بەمێ. ئەم پرسیارە هەر گرنگیشە بۆ ئەمساڵ. ئەمە سێ بێت. ئەو ئێف ئێکسەش نەخشەیەکی ئاوامان هەبێت، ڕێک بێت، نەخشەکە نەخشەیەکی هێڵی بێت، ئێف یەکسان بێ بە ئێکس. باشە ئەگەر ئیمتحانی وزاریە پرسیارێکی ئاوات بۆ هاتەوە پێ ڕووبەرەکەیم بۆ بدۆزەرەوە. بۆ خۆی هاوارەکە ئەڵێ چی بدۆزەرەوە؟ ڕووبەر. ئەم تەواوکاری کە بۆی بەکاردێنی سنووردارە یان بێسنوور؟ پێناسەیەکەم کرد وتم ڕووبەری تاوکاری سنووردار ژمارەیەکە تاوا بوو تم ژمارەیەکە ڕووبەری چەند لە بینی ڕووبەری چەماوەی ئێفێکس و تەوەرەی ئێکس و لە ماوەیەک لە دوو ماوەی دیاریکراودا. ئاها لێرە لە کوێ بۆ کوێ ماوەکە؟ پێم بڵێن کاک. ئەڵێم لە یەکەوە بۆ سێ. باش ئەی نەخشەکە چ نەخشەیەکە؟ چییە؟ ئێفێکس نا چییە؟ ئێکسەکە چ ئێفەکە چییە؟ ئاخر چەندە چەند؟ ئێکسە بەس ئەر نەخشەکە ئەنووسی تاو ئەنووسی ئێکس دی ئێکس بەس ئەو ئێکسە ئەنووسی لە شوێنی نەخشەکە ئەو نەخشە دراوە ئەنووسی. باشە ئەنجا حلکردنەکەی ئاسانە. کێ ئەمە حەلەکات؟ کام ڕێساکانە؟ دووەمە چی بۆ زیاد کەم؟ ئەکاتە چی؟ ئەکاتە ئێکس توانی یەک کۆی یەک یەک کۆی یەک ئەکاتە چەند؟ ئێکس توانی دوو لەسەر دوو. بۆ دڵنیاییتان ئەمە بە شێوەیەکی تریش ئەنووسرێ، ئەتوانی بنووسی یەک لەسەر دوو ئێکس دوو جا. ئەزانن بۆ؟ چونکم ئەوە چەندە بەردەمەکەی فەرقی نییە، یەک لەسەر دوو ئێکس دوو جا. ئێ ئەوە حەلت کرد. جارێک چی دابنێم، جارێک چی دابنێم؟ ئەوە وەکو خۆی ئەنووسمەوە، ئەوە یەک لەسەر دووەکە با لە دەرەوە بێت. باشە چەند کەوانە بکەمەوە؟ بینەکەی ناقسە. ئێ لە شوێنی ئەو ئێکسە جارێک چەند دابنێم؟ ئەکاتە سێ بەتوانی دوو، یەک بەتوانی دوو، ئەکاتە یەک لەسەر دوو، سێ بەتوانی دوو چەند ئەکات؟ نۆ. نۆ ناقسی یەک هەشت، هەشت نیوی چەند ئەکات؟ ئەوە هەڵەبژێری. باشە گرنگە بۆ ئەمساڵ کە نەخشەیەکی ئاوای دایتێ کوتی چیم بۆ بدۆزەرەوە؟ جارێکی تر وەرە با بەیەکەوە، با بەیەکەوە حەلی کەین، با بەیەکەوە حەلی کەین. ئەڵێی چی؟ لە چەندەوە بۆ چەند ماوەکە؟ باشە با پێتان بڵێم، ئەها با پێتان بڵێم ئەگەر ئەو ماوەیە ئاوا بوو ئەڵێم لە چوارەوە بۆ پێنج، ئەی نەخشەکە چی دابنێم لێرە؟ بابە ئەوەنی پۆ خۆی پێت ئەدا ئەڵێ f ەکە چی دابنێ؟ x dx وابزانم قڕکردنەکەی ئاسانە. ئەنجا چی ئەکا لە چی؟ ئەکاتە x توانی دوو لەسەر دوو. ئێ خۆ تەلەبەکە ئەشتوانێ ئەم یەک لەسەر دووە نەباتە دەرەوە، بابە هەر هەڵ وەڵامە هەر دەرەچێ. ئێوە بێ تێبگەن لە تەواوکاری سنووردار و بێ سنوور. چەند کەوانە بکەمەوە؟ بۆ خۆی کەرتە وایە، ئەمە گریمان نەمبردە دەرەوە. هەر ڕاستە، هەر ڕاستە، هەر ڕاستە. لە شوێنی یەک سێ جارە چەند دابنێم؟ پێنج بە توانی دووە کاتە 25 لەسەر دوو بۆ خۆی دووی لەگەڵا وایە؟ ئێ ئەم جارە چوار توانی دووە کاتە چەند؟ 16. ئێ تۆ بە حاسیبە ئەکەیت و ئەبزانم وەڵاهی. هەر چەندێک بکات ئەوە کاتە 12 و نیو ناقسی هەشت هەر چەندێک بکات. هیوادارم بگاتە ناو مێشکتان، ئەوە بە دڵمە. یەک دوو شتی ترتان بۆ حلەکەم و کۆتایی پێدێنین ئینشاڵڵا. فێربوون تخوا لە تاوکاری بەس ئافەرم بۆ ئەو تەلەبەیە چێ لە ماڵەوەی کاتەوە. کە پەراوێزی دابوو چی بۆ وەرگرم؟ کە پەراوێزی دابوو چی بۆ وەرگرم؟ سرم دێشێ سرم. لێرەدا کە من بە مامۆستا سامان ببورم نەم خوێندەوە نا نەم خەریکا کاک هێواش کاک سۆران یەتە سەرەوە تازە ڕەسمم گرت. کەمیشە تاوەکاری وەڵاهی بەشی پێنج بای سی نمرەی تێداێتەوە. پرسیارێکی زۆر زۆر جوان لە سفرەوە بۆ دوو ناقسن سێ e بە توانی x. وەڵاهی ڕێسات لەبەر بێت هیچ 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 قورسی تیا نییە. کام ڕێساکانە؟ یەکەم جار چی لەو ناقس سێ بکەم؟ چی لەو ناقس سێ بکەم؟ با بە بڵێ دای بنێرەوە خۆی ئاوا بڵێ. ئەخر ئێوە خەریکن لێرە منە خۆن کەچی لە ئیمتحانی شاترسم. ئەو ناقسەیە دەستکاری ناکەی، هەر ژمارەیەک لە بەردەمی x ا بوو لە بەردەمی هەشتێکا بوو وازی لێ دێنیت، ئەوە ناقسە سێکە واز لێ بێنە. ئێ کەوانەیە کەمە یەکەوە خۆی وایە وایە وان. باش یەک شتم فێرکردن یەک کەلیمەم وت بەخوا. بەس سێ بابە گیان بۆ بابە. یەک لەسەر کەی کەیەکە هەر چەندێک بێ ناڵێم یەک لەسەر کەی. ئەو سێی چی کوا ئەو سێ لەسەر یەکەیە؟ ئەو سێکەوە لە بەردەمی یەکێک سێکەمە خۆ نووسیوێتەوە ئەڵێم یەک لەسەر چەندە ئێرە عەفوم کە چەندە یەکە. ئەجا گوێ لێرە بێ نیروان یەکێک لە پرسیارە گرنگەکان نەڵێی یەک دابەش یەکە چەندەکات یەک یەک ڕە ناقس سێ ناقسن سێ e بە توانی x. ئەوە حلت کرد یان حلت نەکرد؟ تۆ زانی بۆ لە ئیمتحانە هەڵاکەی ئەڵێی چۆن هەر خۆی ئەکاتەوە. بابە کە ڕێسات زانی تەواو. با ئەم پرسیارە بگەین بە شتێکی تر. ناقسن سێ e بە توانی ناقسن سێ x. بزانم تۆ فێرە بیان فێر نابیت. سێرێکی من کە واز لەو ناقسن سێ بێنە. یەکەش وەک خۆی بنووسەرەوە. یەک لەسەر چی؟ ئەکاتەوە چی؟ e بە توانی ناقسە وایان وانیە کاکە. چۆن براکانم، خوشکەکانم، هاوڕێ خۆشەویستەکانم. باش سنووردارە یان بێ سنوورە؟ سنووردارە یان بێ سنووردارە؟ چەند کەوانە بکەمەوە؟ بەس واز لە ناقس سێکە هێنم وایە؟ دوو کەوانە کەمەوە. بین دوو کەوانەکان چی دانێن؟ سالب. باشە یەکسەر تێرێ و تەلەبێ و زیرەکیشە بەس ئەوەنە گوناحە ئەڵێ چی؟ ئەڵێ دوو ناقسی صفر. کێ پێم ئەڵێ چی لەبیر چووە؟ یەکەی لەبیر چووە. یەکە ئەبێ یەکە لە هەردوو کەوانەکانا بنووسرێتەوە. چونکم x ەکە لەسەر چییە؟ باشە جارێک لە شوێنی ئەو x ە چەند دابنێم؟ دوو. جارێکی تر چی دابنێم؟ ئەو وەڵامە ئەوە هەڵەبژێری e بە توانی دوو ناقسی یەک ڕاستە یان غەڵەتە؟ e بە توانی سفرەکانە چەند؟ یەک. ئەوەی تیا لە ئیمتحانی وزاریا. باشە ناسەکەم یەک دوو شتی شازیشتان با پێ بڵێم بەدەر لەوە. ئەم دوانە زۆر زۆر گرنگن، لە مەرزەمەکە ئەکەوێتە بەر چاوتان، لە مەرزەمەکە ئەکەوێتە بەر چاوتان. نا چێ ئەمەم بۆ حەدەکات؟ یەکێک لە خوێنکارەکان ئەمە شازادەخانی ناوە، بۆ دوانزەی وێژەیەکان شازادەخانی ناوە. ئەوانەی کە لە دەرەوە سەیرمانەکەن لە live ەکە یاخود جەنابتان کە دانیشتون، ئەم پرسیارە زۆر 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 باشە، ئاست لە ئاستێکی باشە بۆ هاتنەوە. یاخود ئەوە پرسیارێک و پرسیارێکی تریش چوار لەسەر x توانی دوو بێت dx. باشە ئەمە سەیری خوێنکارەکە کە چیەکات؟ ئەڵێ ئێکسێکە و چی لەسەرە؟ توانی لەسەر هەر نامەڵێ ناقزێکی لەسەر ئێکسێکە و چی لەسەرە؟ کام لە ڕێساکانە کە ئەڵێم شازە؟ ئەجا ئێستا گوێ لە شازی ئەم پرسیارە بگرە. باشە بەس بیرت بێت ئەبێ x ئیلا توانەکەی ناقز یەک بێت ئینجا شازە. تەسەور ناکەی ئەوە ئەکاتە وەڵامەکەی ئەکاتە ln، تەسەور ناکەی چوگم ln ئەبێ ئاوا بێت ژمارە لەسەر x بێت وایە. یەکسەر چیەکەی لە ئیمتحانی وزاریە ئاوا ئەکەیت ئەڵێ یەکسانە x توانی، ئەڵێ لەبەرەوەی مامۆستا سامان فێری کردوم ئێکسێکە و توانی لەسەرە، کەواتە ڕێسای دووەمە ئەبێ بڵێم n زاید یەک n زاید یەک، واتە یەک دانە بۆ توانەکە زیاد کەم، ناقز یەک زاید یەک لە خواریشەوە ناقز یەک زاید یەک. باشە یەکسانێکی ترەکەی ناقز یەک زائیدەن یەک ئەکاتە سفر، وایە x توانی سفریش چەند ئەکات؟ یەک. ناقز یەک زائید یەک چی ئەکات؟ ئا بچۆ بە حاسیبە بێ زەحمەت یەک لەسەر سفر لێبە. نە بابە یەکسەر ئەنووسێ not Math، واتە لە بیرکاریان نییە، واتە پێناسە نەکراوە. کە ئەڵێم ئەم پرسیارە شازە ئاگادار بە، یەک لەسەر سفر پێناسە نەکراوە، واتە ئەم پرسیارە بە ئەم ڕێگایە حل نابێت. کاکی دەرەکی گوێ لێ بگرە بۆی جارێک تر بێت بڵێمەوە. ئەمە تۆ بی بە چ ڕێسایەک حلی ئەکەی؟ پێ هاوکاریم کە دەی بە ڕێسای چەندەم حلی ئەکەی؟ چی بۆ زیاد کەم؟ موجەب یەک. سەیری دەکەن موجەب یەکی بۆ زیاد کەن، ناقس یەک زائید یەک ئەکاتە x توانی سفر. ئێ لە خواریشەوە هەر نابێت x توانی سفر بێت، سفر بێت. باشە هەر شتێک توانەکەی سفر و چەند ئەکاوتمان یەک لەسەر چی؟ باشە کاتێک یەک لەسەر سفر لێ دەی بە حاسیبەکە چیت ئەداتێ؟ پێناسە نەکراوە، تۆ بە حاسیبە لێی دە دەرناچێ. بەڵام باشازی ئەم پرسیارەت پێ بڵێم جارێکی تریش تەسەور ئەکەن ئەم پرسیارە ڕێگەی دووەمە ڕێگەی سێمە ln ە. بەس بۆ ئەوەش مهمە ئاگادار بن ئەم توانە لەبەر ئەوە ئەو توانە سالبە کاتی خۆی چۆن بووە؟ ئاواهی بووە. دە یەکێکتان پێم بڵێن وانیە؟ دەی ئەوە کاتی خۆی ئەوە بوو ئەو توانە سالبە کە هاتۆتەوە ژێرەوە بۆ بەچی بوو بە موجەب. باش کەواتە ئێستا بوو بە کام ڕێسایان ژمارە لەسەر x یەکسانە بە ln ی x زائیدەن c. هیوادارم بگاتە ئێرەتان گەشت بە چاکش. باشە ئەم قسەیە ڕاستە غەڵەتە؟ ئاخیر پرسیار، ئەم قسەیە ڕاستە یان غەڵەتە؟ چوار ln ی x دووجا چوار ln ی x، ئەمە خوێنکارەکەی چووکم لە منەوە وەری گرتووە. باشە من چ کاتێک ئەڵێم ژمارە لەسەر x دەکاتە ژمارە ln ی x؟ ئەمە لە چ کاتێکا بێت کە هێبات ئێکسەکە بێت توانەکە یەک بێ؟ ڕاستەکە چەند پرسیاری تیا لە مەرزەمەکە و کتێبەکەی ئێوە ئێکسەکەی یەکە، بەس بێجگە لەو پرسیارە کە یەک نەبێت. ئاگادار بە نەڵێی ln. ئەوە چ کاتێک ln ە؟ ئەگە توانی ئێکسەکە چەند بێت؟ یەک بێت. ئەو کاتە سەیری کە مامۆستا سامان بکە ئەو دوانە غەڵەتن. ئەبێ چی بکەیت؟ ئەبێ بڵێی چوار لەسەر x دووجا یەکسانە بە چوار x توانی ناقس دوو، بیبەیتەوە سەرەوە بیکەیتەوە بە چی؟ بیکەیتەوە بە چاوکاریم بکەن، بیکەیتەوە بە یاسای دووەم. هەموو ئێکسەکان، ئەم ئێکسانەی کە لە ژێرەوەن کە توانەکان یەک نەبوو، کە توانەکان چی نەبوو؟ تا هاوکاریم بکە، کە توانەکان چی نەبوو؟ یەک نەبوو، یەکسەر توانەکە بەرە سەرەوە. ئێمە نەمان و کە یەک بە یەکسەر ڵێم ln. سەعات چەند پرسیارم حەل کرد بە ئەوە کە ئاوا بێت. بۆ نمونە ئێساوە چوار لەسەر x بێت ئەڵێ مەکاتە چوار ln ی x، وا بوو چووکم توانەک. بەڵام ئەگەر ئەو ئێکسەی یەک نەبوو یەکسەر بیبەرە سەری کەرتەکە. ئەنجاکانە ئەبێ بەکام ڕێسایە دووەم وایە؟ ئێکسێکە و توانی لەسەرە، چوارەکە وەک خۆی بنووسەرەوە، ئەبێ بە ئێکس توانی ناقسەن دوو زائیدەن یەک، ئێ خوارەوەش ناقسەن دوو زائیدەن یەک، ئەنجا لەگەڵ یا ئەڕۆیت چوارەکە وەک خۆی ئێکس توانی ناقسەن یەک ناقس دوو زائیدە کاتە ناقس یەک، خوارەوە شەرە کاتە چەند؟ هەرەکاتە چی دەی؟ ناقس یەک. ئینجا ئینجا سەیرێکی کەم لێرە سەیرێکی دەستی من کەن. چوار دابەشی ناقس یەک بێگومان ئەکاتە چەند؟ چوار دابەشی ناقس یەک بێگومان ئەکاتە ناقس چوار. کوڕەکان ئەو ئێکسە توانەکەی سالبە. ئەچێتە کوێ؟ زائیدن ئاگادار بن نەحەپەسێن هەر حلەکەین جارێ دوو نمونەی تری لەسەرەوە حلەکەین و ئینجا بڕۆن. با سێ بێت دەی. فەرموون فەرموون با ماندوو ببی قەیناکە فەرموو وتمان لە چ کاتێکا بێ بڵێن ln؟ ئەبێ چەند بێت؟ ئەبێ یەک بێت. ئەو کاتە بەڵام ئەوێ بڵێن چوار ئێکس توانی ناقسەن سێ دی ئێکس. فەرموو چی بۆ توانەکە زیاد کەم؟ یەک دانە. ئەڵێم چوار ئێکس توانی ناقسەن سێ زائیدەن یەک ناقسەن سێ زائیدەن یەک چوارەکە وەک خۆی ناقسەن دوو ناقسەن دوو. ئینجا وازح دیارە. چوار دابەشی چی؟ چوار دابەشی سالب دووە کاتە سالب دوو. ئەو توانەش سالب بەکا چێتە ژێری کەتەکە بێ بەچی؟ موجب زائیدەن نەگۆڕی تەواوکاری. یەک دەن من نەک بڵێ تێگەشتم ئەبێ پشت بەخوا گوێ لە برای خۆ بگرە ئەبێ ئینشەڵا وەکو من فێر ببی. بەخوا زۆرم لەسەر ئەو چوار ڕێسایە وت وابزانم بەدەر لەوە پرسیارم زۆر حل کرد خێری پێ بوو ئەو لایڤە بوو بەخوا دنا بە هەموویم بە یەک سەعات ئەکرد. ئەوە خێر. یەکێکتان ئەوەشم بۆ حل کات. ئی بە توانی ئەی ئێکس ناقسی یەک دی ئێکس. ئەم پرسیارانە زۆر بەشیانی ڕاهێنانەکانن. دکتۆر جان ئێمە هەر دوو پرسیار سێ پرسیاری تر ئەکەین. چێ ئەمەم بۆ حلەکە؟ یەکەمیان چییە و دووەمیان چییە؟ یەکەمیان ئەیەکەیە. ڕێسای چوارەم. باشە سەیرێکی من کەن کاک نیروان جان. یەکە وەک خۆی نووسمەوە ئەمان گوت یەک لەسەر چی؟ ئەوە بۆ ئەی نەمان ئەی ناقسی ئەوە چیە بە تەنیایە؟ کام ڕێسایە؟ نا قسەی ئەوان مەکە یەکەم نییە دووەمە. خۆش بێت کاتە کاتە یەک ئێکس ئێکس یەکیش نانووسرێ نانووسرێ لە زائیدەن چی؟ سی ئەی ئافەرم ئاوا پێم خۆشە وەکو خۆم فێر ببن بەخوا پێم خۆشە نمونەیەکی تریش لەسەر ئەوە جیاوازی نێوان سێ لەسەر ئێکس دی ئێکس و جیاوازی نێوان سێ لەسەر ئێکس دووجا دی ئێکس چییە؟ ئەمیان ڕاستەوخۆ کاتە چی؟ ئەکاتە یەکسانە بە سێ لنی ئێکس کاکە زانی بەچی بزانە ڕاستە داتاشراوەی ئەوە کاتەوە سێ لەسەر ئێکس زائیدە نەگۆڕی تەواوکاری بەڵام ئەمیان زۆر عەیبە بڵێین نەکات وتمان لەبەر ئەوە توانەکەی لە یەک نییە ئەکاتە چی ئەکاتە سێ ئێکس توانی ناقسەن دوو یەکسەر چی بۆ زیاد کەم ئافەرم یەکسەر حلیشی ئەکەم ئەکاتە کۆی یەک خواریشەوە ناقس دوو کۆی یەک ئەکاتە سێ لەسەر ناقس سەیریکە با ئەو کچانە هەنێکیان لەو کرداران نازانن ناقس دوو زاید یەک ئەکاتە ناقس یەک سێکەی خۆیەتی ئێکسەکە بۆ بنووسەرەوە ناقس دوو زاید یەک ئەکاتە چی؟ ئەنجا سەیری دەستی من کە سێ دابەشی چی ئەکاتە سالب چەند؟ سێ ئەو توانەش سالبە لە کۆتاییشا زائیدەن نەگۆڕی تەواوکاری چەپڵەیە بۆ ئوستاز سامان عەبدولڕەحمان ئەحمەد.